خزمەتکار لای گەورەیەکیان ئیش دەکەن، بەڵام یەکێکیان گەورەکەی خۆی دەناسێت و زۆری خۆش دەوێت، هەموو سەعادەت و لەزەت و چێژی خۆی لەوەدا دەبینێت کە لەو کەسە گەورەیەی خۆی نزیک بێت. بۆیە کاتێک کە ئەو کەسە گەورەی خۆی ئەرکێکی پێ دەسپێرێ بەو پەڕی دڵخۆشییەوە دەیکا، دەڵێ من ئەمری ئەو جێبەجێ دەکەم، خۆشم دەوێ، فەرمانی جێبەجێ دەکەم، بەوە خۆشەویستتر دەبم لای. کە لەو ئەرکە تەواو بوو حەز دەکا ئەرکێکی تری پێ بسپێرێ، بەڵام ئەوەی یەکەم نایناسێت و خۆشیشی ناوێ وەکو پێویست و سیلە و پەیوەندییەکیش لە بەینیاندا نییە لە بەینی خۆی و گەورەکەی، بۆیە کە ئەرکێکی پێ دەسپێرێ زۆر لە شانی قورسە، ناڕەحەت، هەر تەمەنا دەکات تەواو بێ و نەجاتی بێ. دەزانی برای موسڵمان ئەو ئەرکەی کە خوای گەورە پێت دەسپێرێ تۆ ئەو دوو کەسە یەکێکی لەم دوو کەسە ئەگەر بزانی کێ ئەو ئەرکی بەڕۆژوو بوون و نوێژکردن و قورئان خوێندن و زکرکردنەی پێ سپاردوویت وەڵاهی حەز ناکەی تەواو بێت، وەڵاهی تام و چێژ لەوەدا دەبینی کە تۆ عیبادەتی خوا دەکەیت. بۆ؟ چونکە دەڵێی من فەرمانی رب العالمین جێبەجێ دەکەم، ئەو خوای دروستی کردووم، ئەو خوای ڕزق و ڕۆزیم دەدا، ئەو خوای لە هەموو ناڕەحەتیەک ڕزگارم دەکا، ئەو پەروەردگارەی کە داوای لێ بکەم وەڵامم دەداتەوە، ئەو پەروەردگارەی لە هەموو کەسێ بەڕەحمترە بە من، ئەو پەروەردگارەی کە مردنمی بەدەستە، بەهەشتی بەدەستە، دۆزەخی بەدەستە. ئەو پەروەردگارەی کە زۆر میهرەبانە لەگەڵم، بۆیە تۆ خۆشی خۆت و سەعادەتی خۆت لەوەدا دەبینیتەوە کە لە گوێڕایەڵی پەروەردگارتدا بی. ڕەمەزان تەواو بوو، پرسیار دەکەی ئەی پەروەردگار چیتر لە جێژندا چی بکەم خێرە؟ ئەی دوای جێژن لە شەوال چی بکەم خێرە؟ ئەی دوایی لە مانگەکانی تردا چی بکەم بۆی دائیمەن لە تۆ نزیک بم ئەی پەروەردگارم و دائیمەن مەحەبەتی تۆ لە دڵمدا بێ و دائیمەن تۆ خۆشت بوێم و دائیمەن ڕێزم هەبێ لای تۆ.